سە بەڕاستی لە عەسر و زروفێکاین کە نیشانەکانی ئاخر زەمان هەمووی هاتۆتە جێ. یەکێک لەو نیشانانە ئەوەیە کەوا پێغەمبەری خوا فەرمی صلی الله علیه وسلم سيأتي، تەمان حەدیسەکەی ئیمامی مسلم ڕیوایەتی کردووە، سيأتي على أمتي زمان يكثر فيه الفقراء يكثر فيه القراء ويقل الفقهاء ويقبض العلم ويكثر الهرج. پێغەمبەری خوا ئەفەرمێ صلی الله علیه وسلم زەمانێ بەسەر ئومەتەکەما زۆرە قورئان خوێنی زۆری تایە، قورئان خوێن زۆرە. معلومی هەموو لایەکمانە زۆرێکمان قورئانە خوێنین، بە تایبەت ئەوانەیش کەوا بە مەقامات و ئەیخوێنن، ئەنواع مەسەلە شێوازی تەغەنی پێ ئەکەن و دەنگی خۆیان ئەلەرێنەوە پێیوە. بەڵێ ئەمە سوننەتی پێغەمبەری خوا صلی الله علیه وسلم. بەڵام پێغەمبەری خوا ئەفەرمێت یەکثر فیه القراء، قورئان خوێن زۆر ئەبێت، ويقل الفقهاء، بەڵام شەرعزان و زانای فقی و شارەزا لە دین کەمە بێ. ويقبض العلم، علم و زانستیش بەڕاستی يقبض العلم یا يقبض العلم بە بینا فاعل و بینا مەجهول بێت، علم هەڵ ئەگیرێت یا علوم نامێنێت. ئەمە لە حەدیث ترا پێغەمبەری خوا ئەفەرمێت علم هەڵ ئەگیرێ و نامێنێ. بە چییە؟ بە چییە علم نامێنێ؟ ئەفەرمێت بە مەوتی عولەماکانە، مردنی زاناکان وردە وردە علومی شەرعی نامێنێت. ويكثر الهرج، وما الهرج يا رسول الله؟ القتل والقتال. پێغەمبەری خوا فەرمی فەرمی و هەر زۆرە بێ وتان هەر چیەی پێغەمبەری خوا فەرمی کوشتن و بڕین. بەڕاستی قەتل و قیتال و خوێن ڕشتن زۆر زۆرە بێت. هەموو لایەکمان چاک ئەزانین ئەمڕۆ عەسری کوشت و بڕینە، بەبێ هۆ بەبێ هۆکار. هەر ئەوەی کەوا ئەبیسین و گوێمان لێتی لە تیڤەکانە ئەوە لە فڵانە شوێن پیاوێکیان کوشت، لە فڵانە شوێن ئافرەتیان کوشت، لە فڵانە شوێن مناڵە کوژرا، یان ئەوەتە لە وڵاتی سووریا بەو شێوازە، لە عێراقا فڵانەکەس خۆی تەقاندۆ یا تەقینۆیە بوو 40-50 نەفەری پێوە بوو، لە هندستانە، لە پاکستانە، لە سعودا، لە کوێ، هەر ئەم وڵاتانە سەر ئەرزا تۆ ڕۆژانە گوێت لە کوشتن و بڕینە.